بسم الله الرحمن الرحیم وبه نستعین الحمد لله رب العالمین هادی الحیارى والتائهین وأصلی وأسلم علی سید المرسلین وعلی آله وأصحابه أجمعین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقهوا قولی اللهم اجعل القرآن العظیم ربیع قلوبنا ونور ابصارنا وجلاء همومنا واحزاننا یا رب العالمین اللهم اجعل اعمالنا هذا خالصا لوجهک العظیم ولا تجعل لأحد فیه منه شیئا یا اکرم الاکرمین. بەڕێزان خۆشەویستان خۆشحاڵم لە بەرنامەی زانستەکانی قورئانی پیرۆز بە ئێوەی خۆشەویست و بەڕێز دەگەمەوە لە زنجیرەی شەشەمین. زنجیرەی شەشەمین بە باسی بابەتی الاداء دەکەین. اداء واتە شێوازی جێبەجێکردن، چ جێبەجێ بکەین. ئەمە لە زنجیرەی پێشی لە زنجیرەی باسی پێنجەم باسی قیڕاءەتی قورئانیمان کرد. ئەو قیڕاءەتی قورئانی بە چ شێوازێک ئینسان بتانی وەری بگری و هەروەها بتانی دەری ببڕی و بتانی ئەو قورئانی بخوێنتەوە بە هەمان ئەو شێوەی کەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەری گرتیە لە جوبریل و صحابەکان لە پێغەمبەریان وەرگرتیە. قورئان خوێنی ڕاستەقینە ئەوهایە ئاگادار بن. لۆیە ئەو بابەتە بابەتێکی تایبەتە زۆر زۆر گرنگە ئاگادار بە، واتە ئەو بابەتەی کەوا شێوازی دەربڕینی قورئان، ئەدا، مەعنای چیە ئەدا؟ یەعنی ئەو کەسەی کە دەرسەکەی دەڵێتەوە، ئەو قوتابی لە مامۆستای وەردەگریتن و ئەو کەسەی کە قورئانەکە دەخوێنی بە چ شێوازێک ئەدای ئەو قورئان خوێنە بکا قورئان خوێندنە بکاتن. کەلیمەی ئەدا لە زمانەوانی بە مەعنای الایصال دێ. مەعنای چیە ایصال؟ واتە گەیاندن. کەواتە ئەدا ایصال قراءة القرآن فی عرف اهل القرآن. مەعنای چیە ئەدا؟ واتە گەیاندنی ئەو قورئانەی کەوا کەسێک کەوا قورئانێکی پێیە دەرس بە قوتابیەک دەرێ ئەو قورئانەی بە چ شێوازێک بگەینتە ئەو قوتابیەی تەوعەن بەڵام بە چ شێوازەک فی عورف ئەهلی القورئان لە عورفی لە تێگەیشتنی ئەو کەسانەی کە ئەهلی قورئانن کەوا قاعیدە و بنەماکانی برین دەرس گۆتنەوەی قورئان و وە هەروەها قوتابی قورئان بە چ شێوازەکە دەبی ئەوانە بەڕاستی بزانن ئەو قورئانە بە چ شێوازێک ئەدا بکرێ تێیان بگەین کەواتە ئەرکانی ئەدا ئەو ئەدایە سێ چوار بنەمای سەرەکی هەیە لەسەر چوار قاعیدە لەسەر چوار بنەما دامەزراوە یەکەم المؤدی واتە ئەو کەسەی کەوا دەگەینیتن قورئانەکە دەگەینی کە بریتیە لە مامۆستاکانی قورئان خوێندن ئەو مامۆستانی کە دەرس دەڵێنەوە. ڕوکنی دووەم بنەمای دووەم بریتیە لە چی؟ المؤدی الیه ئەو کەسەی قورئانەکەی پێ دەگەیەندرێ واتە چێیە؟ چێیە؟ بریتیە لە چێ؟ ئەو متعلم القرآن ئەو کەسەی کەوا فێری قورئان دەبی واتە ئەو قوتابیەی کە دەچی لە خزمەت شێخێک مامۆستایەک مامۆستایەکی قورئان شارەزا لە قورئان چۆک دادەدا و دادەنیشی ئەو کەسە پێویستە بەڕاستی ئەو کەسەش ئەوە بنەمای دووەمە بنەمای سێم المؤدى ئەو کەسەی کە ئەو شتەی کەوا پێی وەرد پێی دەگەیندرێتن چییە کە بریتییە لە قورئانی پیرۆز واتە کەلامی خوای گەورە لۆیە بەڕێزان و خۆشەویستان ئەو خاڵە زۆر مهمە بزانە ئەتو چی دەخینی بزانە مامۆستای بەڕێز چ دەڵێیەوە قوتابی بەڕێز ئەتو تەعامول و معاملەت لەگە چیە لەگە کەلامی خوایە وەڵاهی چەند هەست بە گەورەیی خوا بکەی ئەوەندە ڕێز و ڕێز و حورمەت لەو قورئانە دەنێی ئەوەندە ڕێزە لە مامۆستایەکەشت دەنێی چونکە ئەوە مامۆستای قورئانە بە قەدرای گەورەیی قورئان ئینسان گەورە دەبی بەڕاستی چەند لە قورئان نێزیک بی ئەوەندە خوا گەورەت دەکاتن خاڵی چوارەم صفة الاداء. الهیئة التی یقرأ بها القرآن، بنەمای چوارەم واتە ئەو شێوازەی کەوا قورئانەکەی پێ دەخیندرێتەوە. ئەو خاڵانە زۆر زۆر مهیمە ئەو چار بنەمایە، بەڕاستی مامۆستای قورئان خوێن، ئەو قوتابی کە دەرسی دەخینیتن، ئەو قورئانی لە بەدەستی تۆدایە کەوا مامۆستایەکەی دەیگەینی و ئەو قوتابی وەری دەگری، خاڵی چوارەم شێوازی ئەو دەربڕینی ئایەتەکانی ئەو قورئانە و خوێندنەوەی بە چ شێوازەکە. بەڕێزان و خۆشەویستان تەمەشا بکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە فەرموودەیەک کە ئیمامی ئەبو داود دەگێڕتەوە دەفەرمێ، نضر اللە امرئا سمع منی مقالة فوعاها ثم اداها کما سمعها. بزانە پێغەمبەری خوا دەفەرمێ صلی اللە علیە وسلم نضر اللە امرئا، تەبعەن ئەو دوعایە دوعای پێغەمبەرە صلی اللە علیە وسلم، واتە خوای گەورە ڕووی ئەو کەسە گەش بکا، ڕووی ئەو کەسە جوان بکا، ڕووی ئەو کەسە سپی بکا، ڕووی ئەو کەسە بریقەدار و گەشاوە و جوان بیتن هەم لە دنیای هەم لە ڕۆژی قیامەتێ. کێ؟ امرئا، کەسێک، سمع منی، کاتێک کەوا گوێبیستی لە من گوێبیست دەبیتن، ئایەتەکی قورئان، فەرموودەیەکی پێغەمبەر صلی اللە علیە وسلم، بەڵام ئەو کەسە فوعاها، زۆر بە چاکی لێم وەردەگریتن، کو قورئانەکە پێم گۆتیە بەو شێوەی دەریێتەوە، ثم اداها، لە دواییدا اداها واتە دەیگەینی، دەیگەینتن بەکو شێوەی خۆی بەبێ زیاد و کەم، بەبێ کەمتەرخەمی کردن، کما سمعها، کو بیستیتی بەو شێوەیە قورئانەکە داتەوە. بەڕێزان و خۆشەویستان ئەو خاڵەی زۆر زۆر مهیمە گەنج و لاوەکان کە تەرکیزی لەسەر بکرێ کە داکۆکی لەسەر بکرێتەوە قورئان تەلەقیە واتە قورئان لە زاری پێغەمبەر صلی الله علیه وسلم گەیەندرایتە سەحابە لە زاری جبریلەوە درایتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری خوا لە زاری خۆی دایتە سەحابەکان لۆیە قورئان دەبی مشافهەتەن لێو بە لێو زمان بە زمان دەبی دەرببڕێتن. لە سەردەمی پێغەمبەری موسحەف و قورئان نەبوو. سەحابەکان دەهاتنە خزمەت پێغەمبەری خوا چۆکیان دادەدا تەمەشای زاری پێغەمبەریان دەکرد صلی الله علیه وسلم شێوەی دەربڕینەکەی چۆن بووە بەو شێوەیە لە پێغەمبەریان وەرگرت. لۆیە بزانە تەمەشا بکە خوای گەورە سبحانه وتعالی کاتێک سەیری زاری جوبریلی دەکرد دەیویست کو جوبریل نوتق بە ئایەتەکانی قورئان دەکا ئەویش بە هەمان شێوە تەڵەفوزی پێ بکا. لۆیە پێغەمبەری خوا پەلەی دەکرد، زمانی تەتەڵەی دەکرد، خوای گەورە ئامۆژگاری کرد، لا تحرک به لسانک لتعجل به، پەلەی مەکە ئەی محمد صلی اللە علیە وسلم، ان علینا جمعه وقرآنه. بزانە کەواتە بەڕاستی ئینسان دەبێ قورئانی بەو شێوەیە وەربگریم. ئەو چار بنەمایەی کە باسمان کرد، تەمەشا کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە فەرموودەیەک باسی بنەمای یەکەم و دووەممان لۆ دەکا، چێ ئەو مامۆستای کە دەرسی قورئان دەرێتەوە و ئەو قوتابیەی کەوا قورئان وەردەگریتن دەبی پلە و پای ئەوانە چەند گەورە بی. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەو حەدیسەی کە ئیمامی بوخاری ڕیوایەت دەکا کە ئیمامی عوسمانی کوڕی عەفان دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی خیرکم من تعلم القرآن وعلمە، باشترین کەس، باشترین کەس کێیە؟ من تعلم القرآن، ئەو کەسەی کەوا خۆی فێری قورئان دەکا. بزانە قوتابیەک خەریکی قورئانە، خۆی شارەزای قورئان دەکا، وعلمە، کە فێر بوو ئەوجا دەرسی بە قوتابیانی تر دەرێتەوە و خەڵکیش فێر دەکاتن. ئەو کەسە بەڕاستی ئەو دوو جۆر کەسە لە هەموو کەسێک گەورەتر و باشترن. ئەدی سەربارەت بە ڕوک بە بنەمای سێیەم واتە ئەو قورئانی پیرۆزە خوای گەورە سبحانە وتعالی لە دەربارەی قورئان دەفرمێ الرحمن علم القرآن الرحمن کە زاتی پیرۆزی خوایە ئەو خودایە لە ڕەحمەتی خۆی بەشێک لە سۆز و میهرەبانی خۆی علم القرآن خەڵکی فێری قورئان دەکات زانیت فێربوونی قورئان چەند نیعمەتەکە هەم موسڵمانان بزانە خوا چ منەتەک لەسەر ئێمە دەکا الرحمن خوای گەورە خۆیەتی سبحانە وتعالی لە ڕەحم و سۆز و بەزەیی خۆی علم القرآن عەبد و بەندەکانی خۆی کەلامی خۆی دایتە عەبد و بەندەکانی خۆی بزانە و هەروەها ڕوکنی چوارەم واتە شێوازی گەیاندنی ئەو قورئانە، خوێندنەوەی ئەو قورئانە، خوای گەورە سبحانە وتعالی داوامان لێ دەکا ئەو قورئانە دەست تاو دەست بزانە تەمەشا بکە خوای گەورە سبحانە وتعالی کە باسی زاتی پیرۆزی خۆی دەکا دەفەرموێ ورتلناه ترتیلا ئێمە خۆمان ئەو قورئانەمان خوێندتەوە بە خوێندنەوەیەکی زۆر چاک. بە خوێندنەوەیەکی ورد، بە خوێندنەوەیەکی وا، بە دەربڕینێکی زۆر چاک. ورتلناه، ئەها خوای گەورە باسی زاتی پیرۆزی خۆی دەکا، ئێمە ئەو قورئانەمان کە دایتە جوبریل و جوبریل کە دایتە پێغەمبەری بەو شێوازە ڕێک و پێک و چاک و دەربڕینە جوان و باشەمان پێداوە. وە هەروەها خوای گەورە سبحانە وتعالی ئەمر بە پێغەمبەریش دەکا صلی اللە علیە وسلم، ورتل القرآن ترتیلا، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و ئەی ئوممەتی پێغەمبەری خوا ئەو قورئانە بخوێننەوە بە خوێندنەوەیەکی لەسەرەخۆ بە تێگەیشتنەکی باش و بە خوێندنەوەیەکی وەها وەکو خوای گەورە دایتیە پێغەمبەر صلی اللە علیە وسلم. بەڕێزان تەرتیل چیە؟ تەرتیل واتە اخراج القرآن مبینا بتعودة وترسل واتە ئەو قورئانە دەرببڕی دەری ببڕی لە زاری خۆت مبینا بە شێوازێکی ڕۆن و ئاشکرا بتعودة معنی چیە تعودە واتە بە هێمنی لەسەرخۆیی وترسل و هەروەها و لەسەر خۆی بە هێمنی ئەو قورئانە بخیندرێتەوە ئەوە پێی دەوترێت تەرتیل. تەبعەن ئەمە شێوازی قورئان خوێندن سێ پلەمان هەیە جۆرێک لە خوێندنەوەی قورئان پێی دەوترێت التحقیق تحقیق واتە ئەو قورئانە ئایەت لە دوو ئایەت تۆزێک سەریعی پێوە دیارە وەکو ئەو شێوازی عەبدولباسط ڕەحمەتی خوای لەسەر بیتن زۆر یەعنی بە تەواوەتی دەخینیتن و هەروەها نەوعەکمان یەعنی تحقیق خوێندنەوەی قورئان لەسەر خۆی وەکو ئەوەی مەسەلەن عەبدولباسط مەنشاوی ڕەحمەتی خوایان لەسەر بی زۆر بەهێمنی ناوە ناوە ڕادەوەستن نەفەسێکی دەخۆنەوە ئەوە خوێندنەوەی قورئانە بە شێوازێک بەبێ پەلەکردن لەسەرەخۆ. نەوعی دووەممان هەیە پێی دەوترێت التدویر تدویر خوێندنەوەیەکی مام ناوەندە نە زۆر زۆر لەسەرەخۆیە نە زۆر زۆر پەلە پەلە لەسەرەخۆ یەعنی خوێندنەوەیەکی ئاساییە پێی دەوترێ تدویر. نەوعی سێیەمی قورئان الحدر واتە خوێندنەوەی قورئان تۆزەک بە خێرایی ئایەت لە دوو ئایەت نەفەس و نابەینی ئایەتەکانی زۆر زۆر کەمە ئەوە پێی دەوترێت الحدر. طبعا ئەو ئایەتانەی ئێستا مەسەلەن ئەو قورئانانەی کە پێشنوێژیان پێ دەکرێت زۆربەیان نەوعی سێیەمە واتە بە حەدر دەخوێندرێتەوە لەوەرەی بە سەرعی پێشنوێژەکان دەیخوێندنەوە کەواتە ئیبن کەثیر ڕەحمەتی خوای لەسەر کە قورئانی خینتەوە شێوازی قیڕاعەتەکەی وی زۆربەی زۆری حەدرە لەبەرئەوەی لەکنەوی مەدەکانی کورتە یەعنی ئایەتەکان سەریع تێدەپەڕیتن و هەروەها عاصم سیفەتی تەدویری هەیە ئەوەی مامناوەند لەبەر ئەوەی زۆربەی زۆری مەدەکان لەکنەوی چار حەڕەکەیە و قیڕای حەمزە شێوازی تەحقیقی تێدایە واتە مەدەکان زۆر درێژ دەکاتەوە لەبەرئەوەی زۆر بەهێمنی و لەسەرەخۆیی دەخیندرێ. ئێستا شێوازی خیندنەوەکانی قورئان باس دەکەین، دەفەرموێ، والابتداء بهمز وصل قد فشا، و دەفەرموێ، والابتداء بهمز وصل قد فشا وحکمه عندهم کما تشا من قبح او من حسن او تمام او اکتفی بحسب المقام وبالسکون قف علی المحرکە وبالسکون قف علی المحرکە وزید الاشمام لضم الحرکە والروم فیه مثل کسر اصل والفتح ذان عنه حتما حضل في الها التي بالتاء رسما خلف وويكأن للكسائي وقف منها على الياء وأبو العمر على كاف لها وغيرهم قد حملا ووقفوا بلام نحو مالي هذا الرسول ما عدا الموالي السابقين فعلى ما وقفوا وشبه ذا المثال نحوه قفوا قفوا. دەفەرمێ وقت وق طبعا ئەمە وقف و ابتدامان هەیە وقف چیە؟ هو قطع القراءة بالتنفيس اختيارا ونية الاستمرار فيها قطع وقف چیە؟ کاتێک کە ئەتوو قوڕ ئایەتێکی قورئان دەخینیەوە لە جێیەک هەناسەکی دەخۆیەوە بەڵام ئیختیارەن مەعنە چی ئیختیارەن نەک هەناسەت قەتع بی نا لۆ خۆت بە ویستی خۆت ناوبڕەکی دەدەیێ ونیە الاستمرار فیها مەبەستیشتە بەردەوام بی لە ئایەتەکەی بە تەواوەتی بکەی مەسەلەن لۆ نمونە کە کەسێک ئایەتی قورئان دەخینتەوە مەسەلەن إن الذين قالوا ربنا الله ثم استقاموا هەروەستە چی دەکا؟ ئەوجا، ثم استقاموا تتنزل علیهم الملائکة الا تخافوا الا تخافوا ولا تحزنوا. وأبشروا بالجنة التي كنتم توعدون. ئەوە بزانە ئەو ناوبڕی و نەفس ئەو پێی دەوتێ وەقف، وەقفەکی وەها یەعنی کەسەکە ڕادەوەستی لە پاشان ئیستیمرار بەردەوام دەبی لە قیڕائەتەکەی مەقسەدی نیە ڕاوەستی. ئەوە سێ جۆرمان هەیە. نەوعەکمان هەیە ڕاوەستانەکە ئەو قەتعە للقراءە یەعنی ئیمساک عنها تەواو کۆتایی پێ دەینیتن. نەوعەکمان هەیە پێی دەوترێ مقرون بالتنفیس اختیارا واتە لە بۆی نەفەسی بخواتەوە یەعنی ئەوە اختیارا مەعنای چی اختیارا یەعنی وا چاک و باشە ئەو وشەیە لەگە وشەی پاشی لە تێکەڵ نەکرێتن بزانە وەکو چ وقیل من راق تاوان لە قورئانێ چەند سەکتەمان هەیە یەک لەوان لە سوڕەتی کەهف لەسە وشەی عیوەجا دەبی ڕاوەستی نابی ئەو وشەیە تێکەر بکەی لێک بدەی لەگە وشەی پاشی قی عیوەجەن لە دووی قەییمەن چونکە لۆ عیوەجە واتە قورئان خوار و خێچی تێدا نییە ئەدی قەییمەن واتە ڕاست و ڕێکە دوو وشەی دژ بەیەکە خوای گەورە وەسفی قورئان دەکە بەوەی هیچ خوار و خێچێکی تێدا نییە لە دواییدا وەسفی دەکاتەوە بەوەی ئیسباتی دەفرمێ قەییمەن ئەو قورئانە قورئانێکی ڕاست و ڕێک و تۆکمە و دامەزراوە لە ئەحکامەکانی شەرعی، قیما لینذر فیه باسا شدیدا، کەواتە ئەو دوو وشەیە نابی لێک بدرێ، یان وقیل من راق نایبرێ من راق ئەوە غەڵەتە مەعنای ئایەتەکە دەگۆڕێتن، یان من مرقدنا لە سوڕەتی یاسین لەوێندەرێ هەروەستەی تێدا دەکەی وا چاک و باشە هەروەستەی تێدا بکرێتن. خاڵی سێیەم کاتێک کە قاری قورئانی دەخینی بەردەوام دەبی لە قیڕاتی ئایەتەکە بەڵام هەناسەی نامینێتن لەبەر مەجبوری ئەوەی کە هەناسەی نامینێ لە شوێنێک هەروەستەکی دەکات لە دوای ئایەتەکەی ڕەبت دەکاتەوە لەگەر پاشی و بەردەوام دەبی لە قیڕاتەکە ئەوە لە دەربارەی وەقف ئەدی ئیبتیدا مەعنای چیە ئیبتیدا واتە لە چێندەری قورئان دەست پێ بکەی وەنیە مەقسەدی ئەوەیە لە سەرەتای سوڕەت مەسەلەن لۆ نمونە لە هەندێک شوێنی قورئان ئینسان مەکروهە مەکروهە باش نییە لێی ڕاوەستی چونکە مەعنایەکی خراپ دەدات مەسەلەن لۆ نمونە کابرا برێ وقالوا إنا نصارى إنا نصارى کو دەبیتن یعنی وەنیە إنا نصارى یعنی وەکو برێ ئەمە گاورین وەنیە مەسیحی ئەوە مەعنایەکی خراپە نابی لێرە دەبی ئیلا لەگە وشەی پاشی یان پێشی لێکی بداتن هەتا مەعنایەکە مەعنایەکی خراپ نەداتن. ئیبتیداء ئەوەیە هو بدء القراءة افتتاحا او استئنافا کە لە سەرەتای شوێنێکی قورئان دەست پێ دەکەی یان کاتێک کەوا لە شوێنێک هەناسەت نما لە چێ دەست پێ دەکەیەوە استئنافا واتە دەست پێکردنەوە دوای ئەوەی کە ڕاوەستای. دەستپێکردنی سەرەتایی وا تاکە ئینسان لە چێ دەست پێ بکا لە قورئان مەسەلەن لەو شوێنانەی کەوا شوێنیکی وایە مەسەلەن لۆ نمونە لە سەرەتای ئایەتەکە مەسەلەن نابی ئەتوو برێی جنات تجری من تحتها الانهار لەوێ ئایەتەکی بینی ئەخر ئەو ئایەتە پێشتر باسی چ دەکا باسی صفاتی ئیمانداران دەکا مەسەلەن لۆ نمونە لە سوڕەتی بەینە خوای گەورە دەفەرمێ جزاؤهم عند ربهم جنات عدن تجری من تحتها الانهار خالدین فیها ابدا رضی اللە عنهم ورضوا عنه ذلک لمن خشی ربه ئێ جزاؤهم باسی چێیە؟ ئیلا وا تاکە کە دەست بەو ئایەتەی دەکەی دەبی لە چێ دەست پێ بکەی؟ إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك لهم أولئك هم خير البرية کە خوای گەورە باس دەکا لە پاشان کە دەفرمێ جزاؤهم عند ربهم ئەو ئایەتە ڕەبتی بە پێشەوە هەیە نابی ڕەبتی یعنی قەتعی کەی دەبی لەوێن دەڕا ئینسان گونجاوە دەستی پێ بکا یان دەست پێکردنەوە دوای هەناسە بڕین تەوان دوای هەناسە بڕین وا چاکە ئینسان لە چێندر هەناسەکەی بڕە لە جێیەکی وەها ڕابوەستیتن زەخت لە خۆی نەکا مەسەلەن الف لام میم ذلك الكتاب لا ريب فيه لا ريب فيه هدى للمتقين بەو شێوەیە دەست پێ دەکەی عن لە شوێنێکی وها ڕابوەسی کە گونجاو بی والابتداء بهمز وصل قد فشا وحکمه عندهم کما تشا واتە هەمزەی وەسڵ کاتێک کە ئینسان دەست پێ دەکا هەمزەی وەسڵ چیە؟ هەمزەی وەسڵ ئەو وشەیە ئەگەر لە سەرەتادا بیخینیەوە هەمزەکە دەخیندرێتەوە بەڵام ئەگەر لێکی بدەیت لەگە وشەی پێشی لەگە وشەی پێشی ئەوە لەو حالەتەدا. ناخیندرێتەوە وەکو مەسەلەن وانظر الى العظام کیف ننشزها وانظر بەخۆی انظرە ئەگەر واوەکە نەبی هەمزەکە دەخیندرێتەوە بە انظر بەڵام دەرێ وانظر الى العظام کەواتە هەمزەی وەصل انظر طبعا دەخیندرێتەوە سێ جۆری هەیە ئەگەر لە سەرەتا بخیندرێتەوە یان بە فەتحە دەخیندرێتەوە یان بە فەتحە یان بە کەسرە یان بە ضەمە. کو بە چ قاعیدەکی؟ قاعیدەی ئەوەمان هەیە مەسەلەن لۆ نموونە ئەگەر هات هەر حەرفەک هەمزەی وەسلی لە پێش بوو حەرفی سێیەمی ئەو وشەیە ئەگەر ضەمە بوو بە ضەمە دەخیندرێتەوە. ئێستا ئەمە لێ دەرێن انظر یەعنی بزان انظر لەبەر حەرفی سێیەم حەرفی ضاد ضەمەی لەسەرە کەواتە هەمزەکەش دەکەیە ضەمە. بەڵام ئەگە فەتحە بوو یان کەسرە بوو بە کەسرە دەخیندرێتەوە. بزانە بە کەسرە دەخیندرێتەوە. کەواتە لۆیە بزانە تەمەشا بکە وەکو اعلموا ان الله شدید العقاب اعلموا بزانە اعلموا کەواتە لۆ دەری اعلموا چکە لەبەری لامەکە کە حرفی سێیەمە چی لەسەرە فەتحەی لەسەرە بزانە یان کەینیش بە فەتحە دەخیندرێتەوە ئەگەر کەلیمەکە ئیسم بوو فیعل نەبوو مەسەلەن الحمد للە رب العالمین الحمد للە ها هەمزەکە لێرە وەصلە دەخیندرێتەوە الحمد للە بەو شێوەیە من قبح أو من حسن أو تمام أو اكتفاء أو اكتفاء بحسب المقام دەفەرمێ حوکمی وەقف و ئیبتیدا حوکمی وەقف و ئیبتیدا دەفەرمێ چار جۆرە بزانە یەکەمینیان القبح واتە زۆر زۆر شتەکی ناڕێکە لە ڕاوەستان لۆ مەعنایەکی خراپ دەدا یەک لەو مەعنایانە مەسەلەن لۆ نمونە کابرا ئەگەر بخینتەوە برێ كلما رزقوا منها من ثمرة رزقا ئەوە ئەو نوعە ڕاوەستانە بەڕاستی غەڵەتە مثلا كذا كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل فالوقف على من ثمرة رزقا ئەوە قالوا هذا الذي رزقنا من قبل ئەوە غەڵەتە لۆ لەبەر ئەوەی کە دەرێ من ثمرة رزقا ئەوە بابەتەکە قالوا هذا الذي رزقنا من قبل كأنه دووشتی لێک جودایە لۆیە ئەو ئاەتە نابی لەوێ ڕاوەستی کات ئەگەر هەناسەش نما چ دەڵێی كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا ئەها لەسەر قالوا ڕاوەستا دائما ڕاوەستان لە بۆ سەلامەتی ئینسان لەسەر فیعل ڕابۆستی زۆر زۆر گونجاوە ئینجا دەی دەست پێ دەکەیەوە من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل حوکمی دووەم ڕاوەستانێکی گونجاو گونجاوە وەکو ئەوەی کە مەسەلەن ئایەتێک پەیوەستی بکەی بیبەستیەوە پێشی و پاشی بەیەکتر وەکو ومن الناس من يقول آمنا بالله وبالیوم الآخر وما هم بمومنین دەکرێ ئەو ئایەتە لەگەل ئایەتی دوایی ڕەبت کەی وەنیە مثلا ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم وەنیە ئەوجە لە پاشە ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين ئەوە ڕەبتکردنی لەگە یەکتر دەکرێ. حوکمی سێیەم ئیبتیدائەکی تەواو یەعنی دەست پێکردن بە تەواوەتی وەکو چ چۆن وەکو ئینسان دەست پێ بکا بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دەکرێ ئەو ئایەتانە لێک دەی دەکرێ هەر یەکە سەرەتا دەست پێ بکەی مەسەلەن الحمد للە رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ئەها سەرەتای دەست پێ کردن زۆر زۆر ئاساییە بە هەر یەکێک لەو ئایەتانە دەست پێ بکەی کێشەی نیە چونکە هەر یەکە مەعنای سەر بە خۆی دەداتن بەبێ ئەوەی مەعنایەکەی لەنگ بیتن یان مەعنایەکەی هاوسەنگی تێک بداتن حوکمی چارەم ابتداء الابتداء الكافي معنای چیە کافی؟ وهو ما تعلق به بما قبله ما ما قبله معنى لا لفظا دەرێ مەخسەری پێ چیە؟ تعلق تعلق به بما قبله معنى لا لفظا لە مەعنادا پەیوەندی لە مەعنادا مەعنای بە پێشی خۆی هەیە لە ئایەتەکە بەلام لە لەفظدا نا وەکو چ بزانە ختم اللە علی قلوبهم لەسەر چێنە ڕاوەستی بعد وقفی علی الآیە. مەسەلەن ئایەتی پێشی ان الذین کفروا سواء علیهم انذرتهم ام لم تنذرهم لا یؤمنون. ئەوجە لە دوو ئایەتی چ دێ؟ ختم اللە علی قلوبهم وعلی سمعهم وعلی ابصارهم غشاوە. کەواتە ئەو دوو ئایەتە لەگە یەکتر گونجاوە، یەعنی لە مەعنادا لە مەعنادا گونجاوە. خوای گەورە کە باسی ئەوانەی کافر دەکا لە پاشە سیفەتەکانیان باس دەکا هۆی ئیمان نەهێنانیان ختم اللە علی قلوبهم دەکرێ لێکی بدەی مەعناکەی گونجاوە، بەڵام وەکو لەفظ لێک جودایە. چونکە لەبەر ئەوە باسی کافرەکان دەکە بەڵام لەوێ هۆکاری بڕوانەهێنانیان باس دەکاتن. ئینجا دەفەرموێ وبالسکون قف علی المحرکە وزید الاشمام لضم الحرکە. دەفەرمێ ڕاوەستان لەسەر کەلیمە، ئەگەر لەسەر کەلیمەیەکی ڕاوەستای سێ حوکمی هەیە، یەک لەوانە السکون، یەعنی ئەتوو لۆ نمونە ئەگەر لەسەر کەلیمەکی ڕاوەستای عادەتەن سکوین دەکەی الحمد للە رب العالمین ئەها نونەکەمان کردە ساکین بەڵام ئەگە بڕۆی الحمد للە رب العالمین الرحمن الرحیم نونەکەمان کردە فەتحە چونکە لێکمان دا. حوکمی دووەم الاشمام کو اشمام الحمد للە رب العالمین ئەوها بس یعنی بە لەفظ بە دەو بە لێوی ئیشارەت دەکا کە ئەو کەلیمە الحمد للە رب العالمین ئەوها دەوی دەکاتەوە واتە فەتحەیە وەنیە إياك نعبد وإياك نستعين ئەوها دەوی ئیشارەت دەکا یعنی ئەوە ضمەیە. حوکمی سێم الروم حوکمی سێم ڕەو واتە النطق ببعض الحركة ما بين السكون والضمة مثلا کو ایاک نعبد و ایاک نستعین نو ها بە ئەستەم ئیشاڕەتی پێکە لە بەینی سکون و ضەمەی ڕای دەگریتن ئەوە پێی دەوترێ ڕەو یەعنی ضەمە بی لە بەینی سکون و ضەمە ئەگە فەتحە بی لە بەینی فەتحە و سکون ئەگە کەسرە بی لە بەینی کەسرە و فەتحە مەسەلەن الحمد لله رب العالمین نا ها بە ئەستەم ئیشاڕەتی پێکەی کە فەتحەیە. في الهاء التي بالتاء رسما خلف وويكأن للكسائي وقف دەفەرمێ ئەو تای طویلە یعنی ئەمە وشەی تا بە دوو نەوع دەنووسرێ یان تای درێژە دوو نوقتەی لەسەرە یان تای خڕە دوو نوقتەی لەسەرە وەکو وشەی ڕەحمەت وشەی ڕەحمەت تەبعەن لە قورئان بە هەردوو نەوعی نووسرایە بە درێژ بە تای خڕ. دەفەرمێ ئەوە دوو مەزهەبی و دوو ڕای لەسەرە، مەزهەبی ئەبی عەمری کیسائی دەفەرمێ کاتێک ئەو تایە هەردووکیان دەیکەی هاء دەفەرمێ، بەڵام مەزهەبی ئیبن کەثیر کە ڕیوایەت دەکا لە بەزی باقین وقفوا علی هذه الموت تاء دەفەرمن کاکە ئەگەر تایەکە درێژ بی مەسەلەن دەرێی چێ ڕەحمەت تاکەی دەکەی سکون بەڵام ڕای هەندەک دەرێ نە دەیکەیە چ دەیکەیە ها وەکو چ ڕەحمە ها ڕەحمە ئەوها هاکەی دەکەیت تاکەی دەکەی ها ئەچی تەواو و هەروەها ڕاوەستان لەسەر کەلیمە وەی کە ئەنە ئەوی سێ مەسەبی تێدایە یەکەم دەرێ ڕاوەستان لەسەر یاکە و دەرێ وەی کە ئەن وەی کەئەن بەو شێوەیە ئەوە ڕەئی ئیمامی کیسائیە. مەزهەبی دووەم ڕای دووەم دەفرمێ لەسەر کافەکە ڕادەچ وەیک ئەن وەیک ئەوەش ئیمامی عەمری کوڕی ئەبی عەلائی بەسڕیە. ڕای سێیەم دەفەرمێ ڕاوەستان لەسەر ئاخیر پیت کە نونە مشەدەدەکەیە وەیکەئەن تەبعەن نونەکە لەبەرەوەی شەدەیە لۆیە نونەکەی تەواو ئەوها بەو شێوەی دەخینەوە وەیکەئەن ئەوها دەخینیەوە. ووقفوا بلام ووقفوا بلام نحو مال هذا الرسول ما عدا الموالي السابقين فعلى ما وقفوا وشبه ذا المثال نحوه قفوا دەفەرمێ وهەروەها دەفەرمێ ڕاوەستان لەسەر کەلیمەی مالی وەکو تەوان لە چ ئایەتەکە؟ لەو ئایەتەی کەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم شکایەت لە حاڵی ئوممەت دەکاتن دەفەرموێ، وقال الرسول یا رب ان قومی اتخذوا هذا القرآن مهجورا دەفەرموێ ما لی هذا الرسول لە سورەتی فرقان ما لی هذا الرسول دەڵێن لە چێ ڕادەوەستی ما لی هذا الرسول ئەوها بەو شێوەیە تەوان ئەوە دوو مەسەبی تێدا مەسەبی یەکەم دەفەرموێ لەسەر لامەکەی ڕادەوەستی مالی ئەوەش قیڕەئەی عەمرو کیسائیە. کیسائیش دوو وەجهی هەیە، ئەویش یەکەم دەرێ لەسەر لامەکەی واتە دەرێی مال هذا الرسول بەو شێوەیە. مەزهەبی دووەمیش گۆتمان دەخیندرێتەوە بە چۆن؟ بە ڕاوەستان لەسەر مایەکەی، ما لهذا لهذا الرسول، ئەوا بەو شێوەیە دەخیندرێتەوە، یان ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة. ئەو جارە نەوعە قیڕائەتێکی کەمان هەیە پێی دەوترێ ئیمالە، یەعنی شێوازی دەربڕینی ئیمالە، ئەویش ئەوەیە تقریب الفتحة من الکسرە، فەتحەی نێزیک دەکەیەوە لە کەسرە و یای نێزیک دەکەیەوە لە ئەلیف، بە تایبەت ئەو ئەلفانەی کە پێی دەوترێ ئەلفی مەقسوڕە، یەعنی ناکەیە ئەلفەکی تەواو بەرەو یائی دەینی، ئەویش بزانە وەکو مەثوا دەرێی مەثوێ. مەثوێ بەو شێوەیە دەخیندرێتەوە یان وەکو ضحا دەرێ والضحى والليل إذا سجى ئەویش یان سعا سعێ ئەوها بەو شێوەیە دەخیندرێتەوە حمزة والكسائي قد أمال ما الياء أصله اسما أو افعالا أنى بمعنى كيف ما بالياء وسمي حتى إلى لدى على زكى التزم اخراجها سواهما لم يميل الا ببعض لمحلها اعدل دەفەرمێ ئیمامی حەمزە لەگەل کیسائی ئەوانە ئیمالەیان بەکارهینا یائی کە یاکە یاکی ئەسلیە دەفرمێ ئەگەر ئیسم بی یان فعل بی وەکو سعا کە فعلە والضحی اسمە دەیکەنە والضحی وسعی أنى بمعنی كيف أنى دەفەرمێ بە مەعنا چ دێ؟ بە مەعنا کەیفەیە لە زمانی عەڕەبی یەعنی ما بالیاء وس بەڵام أنى دەفەرمێ ناکرێتە یا برێ ئەنێ حتى حتى إلى لدى على زك التزم حتى لەگەل لەدا ئەوانە دوو شتەنە ناکرێتە یا. اخراجها سواهما لم يمل غەیری ئەو ئیسم و فیعلانەی کە باسمان کرد کە کۆتاییان بە ئەلف دێ ئەوانە ئیمالە ناکەن الا ببعض لمحلها اعدل ئیلا هەندەک نەبێتن لە قیرئەتی حەفسیش ئیمالەی درایتێ وەکو بسم الله مجرێها ومرساها ئەوە دەفەرمێ لە غەیری ئیمامی حەمزەش ڕەحمەتی خوای لەسەر بێ ئەو ئیمالەی هەیە لە قیڕائەتی ئیمامی حەفز ڕەحمەتی خوای لەسەر بێ. مەد بریتیە لەوەی کەوا زیاد لە حەدی درێژکردنەوە کە بریتیە لە پیتی ئەلف و یا و واو دا هەیە. مەدی ئەسلیمان هەیە کە پێی دەوترێ مەدی تەبیعی کە دوو حەڕەکەیە لەو لە حەرفی ئەلف و یا و واوە. مەدی فەرعیمان هەیە و هەروەها مەدی فەرعی سەبەبی کە بە هەمزەی لە دوو بێتن ئەو نەوعە مەدانەمان هەیە وەکو دەفەرمێ. نوعان ما يوصل أو ما يفصل وفيهما حمزة ورش أطول فعاصم فبعده ابن عامر مع الكسائي فأبو عمرو حري دەفەرمێ مەد دوو جۆرمان هەیە مەدی ئەسلی و فەرعی وفيها حمزة ورش أطول بەڵام دەفەرمێ لەو مەدە ئیمامی حەمزە لەگەر وەرش لە حەد یەعنی لە هەمووان زیاتر مەدەکەی درێژ دەکەنەوە واتە دەگەینە شەش حەڕەکە و هەتا زیاتریش و زیاتر دەڕوا لۆیە دەفرمێ لە کن وەرش یەک ئەلفی دەکەنە سێ ئەلف چونکە هەر ئەلفەک دوو حەڕەکەیە دەکا دەیگەینە شەش حەڕەکە لە کن عاسم دەیکەینە دوو ئەلف و نیو واتە پێنج حەڕەکە لە کن ئیبن عامر و کیسائی دوو ئەلفە واتە چار حەڕەکە لە کن ئەبی عەمروی بەسری ئەلفەک و نیوە واتە بە سێ حەڕەکە. کەواتە بەو شێوەیە ئەوان ئەو مەددانە درێژ دەکەنەوە، وحرف مد مكنوا في المتصل طرا ولكن خلفهم في ولكن خلفهم في المنفصل. ئەو جارە دێینە تەخفیفی هەمزە دەفەرموێ نقل فإسقاط وإبدال بمد من جنس ما تلته كيفما ورده نحن أئنا فیه تسهیل فقط ورب همز فی مواضع سقط دەفەرمێ ئەو جارە تەخفیفی هەمزە تەبعەن تەخفیفی هەمزە هەندەک جار هەمزە نەقل دەکرێ حەڕەکەکەی لە بۆ وشەی پێشی خۆی مەسەلەن قد افلح دەرێ قد فلح قد قد افلح واتە فەتحەی هەمزەکەی دەکەوتە سەر دالەکە فایەکە ساکین دەبی یەعنی ساکە فایەکەر بەخۆی ساکینە دەبتە قد افلح یان ئیسقات هەر هەمزەکە دەڕوا وەکو چ فإذا جاء أجلها. دوو هەمزە لە دوو یەکتر هاتیە چی لێ دێ؟ فإذا جاء أجلها ئەها جاء أجلها هەمزەک دەڕوا یەک دەمینێتن. یان ئیبدال هەمزەکە دەگۆڕێ لە هەمزەی لە بۆ پیتی ئەگەر لە هەمزەکە پێشی ضەممە بی دەبتە واو ئەگە پێشی کەسرە بی دەبتە یا مەسەلەن لۆ نمونە یومینون دەبتە یومینون و بئر معطلە دەبتە بیر معطلە بیر ها بەو شێوەیە دەخیندرێتەوە چارەمینیشیان تسهیل واتە حرف هەمزەکە زۆر یعنی بە سووکی دەخیندرێتەوە وەکو ئەئیننا دەبتە ئەینا ئەئیننا ئەوها ئەیننا زۆر بە سووکی دەخیندرێتەوە یان ئەعجەمی و ئەعجەمی و ئەعجەمی و ئەوها دەخیندرێتەوە وكل ذا بالرمز والإيماء إذ بسطها في كتب القراء هەموو ئەوانە ڕەمزی تایبەتی خۆی هەیە لە کتابی قوڕاء و ئەوانەی کە باسیان کردە زانایان دەفرمی بە دەرس دەخیندرێتن دەبی مامۆستایەکی دیاری کراو ئەو بابەتانە ڕوون بکاتەوە لۆ قوتابیەکان. ئاخیر بابەت باسی بکەین و بەڕێزان و خۆشەویستان ئەویش ئیدغامە. ئیدغام چیە؟ دوو کەلیمە دەچنە ناو تێک هەڵدەکێشرێ لەگەر یەکتر یەکەکیان متحرکە حەرفی دوایی ساکن بی ئەو دوو کەلیمە دەچنە ناو یەکتر و تێک هەڵدەکێشرێن دەفەرمێ، فی کلیمە او کلیمتین ان دخل حرف بمثل هو الادغام هو الادغام نقل. دەفەرمێ هەردوو حەرف پێکەوە بن طبعا ئەمە ئیدغام یعنی تێکهەڵکێشانی دوو حەرف ئەوەیە یان مەخرجیان یەکە وەکو ئین لەگەل نەقول ئین نەقول دەڵێ یان ئەوەتە سیفەتیان یەکە وەکو حەرفی طا لەگە تا بەسەتە بەسەتە ئەوە یان تەقاروبی حەرفەکەی لێکتر نێزیکە وەکو نەخلوقکم حەرفی قاف لەگە کاف مەخرەجیان زۆر لێک نێزیکە وە هەروەها ئیدیغام لە یەک کەلیمە دەفەرمێ لکن ابو عمرو بها لم لم یدغما الا بموضعین نصا علما دەفەرمێ لەکن ئەبو عەمری بەسڕی ڕەحمەتی خوای لەسەر بێ لە یەک کەلیمە بە هیچ نەوعەکی ئیدغام ناکرێ ئیلا لە دوو شوێن نەبیتن مەسەلەن مناسککم یان ما سلککم کو دەخینتەوە لەو دوو شوێنەی ئەبو عەمری بەسری ڕەحمەتی خوای لەسەر بێ کو دەخیندرەوە مناسککم یان دەخینتەوە ما سلککم بەو شێوەیە دەخینتەوە بەڵام جگە لەو دوو شێوەیە دەفەرمێ وەچی ئاسایی خۆی دەخینتەوە مەسەر وجوههم ناری وجوههم نا جباههم ناری جباههم نا ئەوانە وەچی خۆی دەخینتەوە بەبێ ئەوەی ئیدغامی تێدا بکرێ کەواتە لەکن ئەبی عەمری بەسری ڕەحمەتی خوای لەسەر بێ لە هەموو قورئان ئیدغام دەکرێ تەنها حتی دەفەرمێ مەسەلەن لۆ نمونە فلا يحزنك كفرهم کاف لەگە کافەکەی دی کو دەخینتەوە فلا يحزنك كفرهم ئەوها دەفەرمێ ئیدغام دەکرێ دوو پیتە یان الرحمن الرحیم ملك يوم الدين لێکی دەدا یان وإن يوما عند ربك كألف ئەو چ دەکا عند ربك كألف ربك كألف ئەوەش ئیدغام دەکا ئەوە لەکن طبعا ئەبی عەمری بەسری ڕەحمەتی خوای لەسەر بێ ئەگەنا ئیدغام لە مصحفی ئیمامی حەفص تەنها نەخلوقکم هاتیە ئەوی تر هەمووی برین بە ئاسایی دەخیندرێتەوە ئیمامی ئەبوو عەمری عەمریش بەسری ڕەحمەتی خوای لەسەر بێ بەو شێوەیە باسی کرد کەوا گۆتمان تەنها لە دوو شوێن نەبیتن ئەوە کانی تر بە ئاسایی دەخینتەوە دەپاڕێینەوە لە خوای گەورە ئەوەی وتمان و دەڵێین خوای گەورە بە ئیخلاسەوە لێمان قبوڵ بکا و خوای گەورە ببێ بیکات بە مایەی توێشووی ڕۆژی قیامەتمان وە خوای گەورە بیکاتە زاد و زەخیرەیەک لە بۆ ئەو ڕۆژە تەنگەی کە ڕۆژی قیامەتە، خوای گەورە قورئانی پیرۆز بکاتە بە بەهاری دڵمان، بە نوری چاومان، بە شەفاعەتکار و تکاکارمان لە ڕۆژی قیامەتێ، وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.